گۆڕپانی تەحریر جارێکی دیکە بۆ شوێنی خۆپشاندانی فراوانی لەنگرانی ڕەوتی سەدر و سەکۆیەکیش بۆ بانگێشەکانی موقتەدا سەدر ڕێبەری ئەو ڕەوتە موقتەدا سەدر ئێستا خۆی وەک پاڵەوانی چاکسازی نیشان دەدات هەر بۆیە داواشی لە لەنگرانی کرد بەردەوام بن لە شۆڕشی چاکسازی دژی گەندەڵکاران و دیاریترین داواکارەکانیشی گۆڕینی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان بوو بەشێک لە شارەزایانی دۆخی عێراق ئەمووتانەی موقتەدا سەدر بەجۆرێک لە بانگێشەی پێشوەخت ناو دەبن چونکە بە ئاشکرا داوای لە لەنگرانی کرد دەنگ بەم دەسەڵاتەی ئێستا نەدەن موقتەدا سەدر جیاواز لە وتەکانی پێشووی لە گۆڕپانی تەحریر چەند جارێک وتی لە هەڕەشە ناترسێت و وتەبێژی نووسینگەکەشی دەڵێت لە خۆپشاندانەکاندا سەدر هەڕەشەی کوشتنی لەسەر بووە پێم وایە هەموو ڕۆڵەکانی عێراق ببوونەی ئەو گەندەڵانە و هەڕەشەیان لەسەرە و سماحەتی سەرکردەی عێراقیش موقتەدا سەدر وتی کە من بەشێکم لە ڕۆڵەکانی عێراق بۆیە هەموو گەلی عێراق هەڕەشەی گەندەڵی و کوشتن و ڕاودوونان و ئاوارەبوونیشی لەسەر بە پێشم وایە چەند لایەنێکی سیاسی پشتگیری ئەو بکوژ و لادرانە دەکەن ئەوانەی گەلی عێراقیان ئاوارە کرد ئەوانەی ژن و منداڵەکانمانیان لە خێمەکانی شەجە کردووە لە خۆپشاندانەکاندا هیچ ئاڵۆزەیەک دروست نەبوو لە سەرەتای خۆپشاندانەکانیشەوە سەراسەلام کە باڵی سەربازی ڕەوتی سەدرا كنترولي كوربانكي كرت بيان السيد القائد اليوم اوضح الحقيقه بيان نامي سيدي سكرده مقتدى صدر راستي رون كردو و پيامك شينارت بو سياسي كان و فراكسيون سياسي كان بشيوي جي گشتي بنسبت گوريني كومسيوني هلبجارد نكان شوا پيويست كومسيوني هلبجارد نكان بو گور و يا ساكشي بو گور چونكا هيچ تيك و كومسيوني هلبجارد نكان ولاتي گندل و ايران نكرد وما انهى البلد الا مفوضيه الانتخابات لەنگرانی ڕەوتی سەدر ماوەی دوو ساڵە لە گۆڕپانی تەحریر بەردەوامن لە خۆپشاندان و ڕۆژی سی نیسانی ساڵی ڕابردوش چوونە ناو ناوچەی سەوزەوە و هێرشیان کردە سەر بینای پەرلەمان جارێکی تر موقتەدا سەدر توانی زیاتر لە ملیۆنێک خەڵک لەناو گۆڕپانی تەحریر جێگیر بکات هەوادارانشی دەڵێن ملیان لە موبارەکترە بۆ بڕیارەکانی بەڵام نایارەکانی دەڵێن ئەوەی چاکسازی بکات دەبێت سەرەتا لە خۆیەوە دەست پێ بکات وەکو پەندەی کە دەڵێت گەرکە چڵ تیمارکەر بووایە تیماری سەری خۆی دەکرد ئومێد محەممەدیان ئارتی باغداد